وەک ناڕزایەک بەرامبەر بە ڕێگریکردن لە چونە ژوورەوەی ئۆتۆمبیلی هەرگڵی تابووەی کەرکووک بۆ شاری هەولێر هاوڵاتیانی شاری کەرکووک گردبوونەوەیەکیان ئەنجامدا و ڕێگەی نێوان کەرکووک هەولێریان بۆ ماوەیەک داخست لەو گردبوونەوە ئاشکرایان کرد تاکو کێشەیە چارەسەر نەکەن بەردەوام دەبن لە دەربڕینی ناڕزایی ئەمەش لە کاتێکدا بە درێژایی مێژووی خەباتی کورد هەوڵی بەردەوام دەدرێ بۆ گەڕانی و شاری کەرکووک بۆ ئامێزێرێمی کوردستان بەڵام ئەو مامەڵەی کە ئەمڕۆ لە ئاسخەوێکی کەرکووکدا دەکرێ بۆ تەجێینیگرانی کەرکووچەکان و پێچ دوایەوەی پەلامارێکی تێرۆریستی لە بەردەم تەلاری پارێزگای هەولێر ئەنجام درەوە بەهۆی ژمارەیەک هاوڵاتی بوونە قوربانی لە ئێستادا بازگەکانی ئەو شارە توندوتۆڵ کراون بە جۆرێک گرفتێکی زۆر دووچاری هاوڵاتیانی شاری کەرکووکیش دەبێتەوە لە کاتی سەردانیکردنیان بۆ هەولێر ئەمەش بووەتە جێ نیگەرانی کەرکووچەکان و بۆ ئەو مەبەستەش لەسەر ڕێگەی سەرەکی کەرکووک هەولێر خۆپیشاندانێکیان ئەنجامدا وەکو ناڕەزایەتیەکیش ئەو ڕێگەیان لە هاتووچۆی ئۆتۆمبیل داخست ئێمە لێرەیە ئەچین بۆ هەولێر کێشە دۆخەمانە بێ زۆر کێشە دۆخەمان بۆ دروستەکەن لە ڕێگای هەولێر من سەعارەکەم ڕقەم هەولێرە نفوسم کەرکووکە خەڵک کەرکووکم لە ڕێی هەولێر لێکۆڵ ناکەن بە دەنجێکی بەرز سەمان لەگەڵا ئاکەن ئێمەش لەبەرەوەی دزلوبەرگی دام و دەستگای خۆیان لەبەرە مەجبووری ڕێزی خۆمان پیشاندێت چەندێک ڕێزی خۆمان ئەگرین بەڵام ئەوان ڕێز لە کەرکووکی ناگرن لە دوای ئەوە نەوتی کەرکووک ئەڕواتە ئەودی و بەڵام گەنجی کەرکووک ناڕواتە ئەودی خەڵکەکەی کەرکووک ئەوەشی شەیدەدا هەمووی کەرکووکیە هەموو تەسحیە کەرکووکیدا بەڵام ئەو شتە لەگەڵ ناکەم باشە بۆ چین بۆ سلێمانی ڕێزە تایبەتیمان لێکن لەسەی دەرەگازی نەژوور و بەخێر بێ سەرچاوم بۆ لە هەولێداوی کەفیلی لێکەن نایەن بە چاوێتن هۆسێر دەکەن ئەگەر دنسێکەت ئێستا برادرێکمان ناوی هێژایە ناوەکەی کوردیە هەر ناوەکەی کوردیە داوێت تورکمانیان عەرەبی ئێوە بە کوردی لەگەڵ تاقساکرد پێیانوت تو تورکمانیان عەرەبی من خۆم شەخسی خۆم ڕۆژی شەمە ڕۆشتم بۆ شاری هەولێر لە سەیتەرەکە سێ زاداوی نفوسی لێم کرد بە سەیارەکەتش ڕۆشتم ڕقەم هەولێر بوو ئینجا دوایەوە دوو لە ڕووی جەماعەت سەگیان کردوتە ناو سەیارەکەوە بە سەگ بوون سەیارەکە کە نەمە ئیهانە نیە بۆ ئێمە تەماتۆ خێارە چلوێ تەماتۆ خێارە پێت بێ سەگەکان هێرێتە جانی بۆنێکە بۆی بزانێت تەقینەوەی تێیان تێ نییە ئێمە تیرۆریستی نیان کوردی بۆچی ئەوان بە یەک سەلام عەلەیکە بێنە ناو شار کەرکووکەوە ئێمە ناتوانین بە سێ زاداوی نفوسی لێ کەنجا دوای سەگەکاتە ناو سەیارەکەوە بزانێت تەقینەوە ئێمە وەکو زارەیان کردووە من وەکو سایقێک لەم خەتە دەستخۆشی لە گەنجی ڕەحیماوەکەم بەڕاستی شێرن داوای حەقی خۆیانەکەن بەڕاستی خەڵکی ڕەحیماوە شێرە هاتووە داوای حەق خۆیانەکەم ئاسایشە لە هەولێرەوە هاتووە ئەوێ خەدریان لێکە ئەیانە خەدریان لێکە زارەکە بۆ ئێرە هەولێرە غەدر لە کورد بکرێ و قسە نەگرێ وەکو لە کەرکووک قسە بکرێ بۆیە دەستخۆشی لە گەنجی ڕەحیماوەکەم بەڕاستی سەلمانیان ناترسن لە هیچ شتێ داوای حەقی خۆیانەکەن من وەکو سایقە لەم خەتە دەستخۆشیان لێکەم بۆ کە زانی موزارێک سەسیارەکەم تۆ بکرد ئاتم یارمەتیانم بدە هەرچی یەک شیان ویستی بێ من لە خزمەتیان ئەوە زانی چیە ئەوە دەبێ بە تەیارە بڕووی لێرەوە چکە هەرچۆن بڕووی ڕاتەگرن دوێنێکە ڕەقەم کەرکووکە هات لە دوورەوە ئەوایە کرد یعنی بسوڕەوە ئێمە ژەڵێن ئەوە بە تەیارە دەبێ لێڕاستی لێ بنشینەوە ئا بە بتەیارێ وەڵا ئەلێ ڕاستی لێ بنشینەوە کورت و مختەسەر ئەڵێ کەرکووک بۆ هەمووانە بەڵام کەس بۆ کەرکووک نییە ئەو شیعارانەشی بەرزیانە کردو هەر هەمووی درۆیە هیچ ئەسواساسی نییە ئەگە نا وەڵاهی من زانیمە عەرەبەکە لە من زیاتر مەسموح ڕێ پێدراوە نەگمن تێگەیشتی جارێک ئاگەی تەسەیتەرەکە سەلام عەلەیک پێشی پرسیارەکە سونکەکەکە لە کوێ هاتی کە بڵێ لە کەرکووک ئیتر ئەمە حەساسیەکە با بزانم حەساسیە چێکاکە با تێبگەین لە سەیتەرە بە کورت مختەسەری کاکە هەمووی داوای کەفیل ئێمە کەفیلمان بۆ چێکاکە سەم بەم زمانە قساکەم کەسەیە گومان لە من بکە کاکەی جان کە من ڕابی بمیان تەقین دوای هەتا ئێستا با پێڵم لەو سەیتەری کە باسێکەنەوە ها خەڵک عەزێت دەن قەستە مەخوا فیشەکێ نەگیراوە ئەوەی ئەڕوا تەقینەوەی خۆشەکات و کەسش ناگرێ و بەرزەکی بانان بۆی دەرسێ خەڵکە فەقیرەکە عەزر دەن کاکەی جان هاوڵاتیانی شاری کەرکووک دووپاتیشی دەکەنەوە تاوەکو لایەنی پەیوەندیدار نەچن بە دەنجانەوە ئەو کێشەیان بۆ چارەسەر نەکەن ئامادەنین ئەو ڕێگەیە بکەنەوە بهێڵن ئۆتۆمبیلی هەڵگری تابلۆی هەولێر بێتە نێو شارەکە ئێمە بە شێوێ ڕێگاکەینەوە ئەگەر بماکەنەوە ڕێگە هەولێر بکەنێ بە ڕێگاکەینەوە ئەگەر نیکەنەوە ئاچینە ڕێگای پردیەگرن سنوور خۆمانە سنوور خۆیان بخۆیان ئەرمە لەق لەبەر سێدەرەکەدانم نانە کوردستانین نانە کوردستانین ئەی بەچی کوا کوردستانیە ئەی بۆ شەڕە بێ گشمانە شەڕی ئەی بۆ بە خەڵک هەرمونین پارێ سومە گشمێ بۆ کوردستان نییە فەرموو گەنجەکانی ڕەحیما و سێرکە سێ گەنجەکانی کوردستان کە گشتی بەسەر ئاخی مۆلی لام چاڤیلان بۆ من نەشەوە جگەلە دە ئەی بۆ من چیم ئەی بۆ من شەڕەکەم ئەی بۆ پارەکی منە خۆی کوا سەر و تسامانی من ئەی بە کوانی بە ساری ئاخی مۆلی فەڕەدا بەم لێنە گادەوە لە ئەلێت کەرکووکیتە
ابن بكر كيتشي انا تشون موصل سيطري موصل داخل على هاولير حتى رقم موصل تشو هاولير او كادش ام اي كين اوكي رقم كركوك رقم موصل تشو هاولير رقم موصل باشا يان كركوك موصل ارهابيه يان كركوك موصل كردستانيه يان كركوك كامي كردستانيه ها بوتي هاولير تنازل بو موصل غا بو كركوك نايكا كركوك تي اگر عربين بي مامبل نو اسمان لي بين نيكدا لي شاغي خو مابوغ ما بابري نو سر بغا قال له مصلحه ترمانا اگر بو كردستاني نازان بو اسمان لي بين بارو بو ماكاش اگر چی ماویک بر له استاسرو کی هرمی کوردستان لامیانی کنگری کی روزنامانی در رایگن هیس نور یک نامه ند لنیا شارکانی کوردستان و کرکوچش دگره تو سر هرم بلام اوی لبازگی هولر در رود در برانبر با کرکوچکان پیچوانی اوقسانه هاوكار مصطفی کانالی آسمانی کرکوچ